پێدەچێت ئەم بازارە تاکە بازاری شاری ڕانیە بێت کە قەیرانی دارایی قەرەباڵغتری کردبێت لە بازارەکانی تری شارەکە. دەمە و ئێوارێ و بازاری لەنگە تا دێت قەرەباڵغتر دەبێت. ئەم دایک و کچا بە مەبەستی کڕینی چەند پارچە جلێک ڕوویان کردوتە ئەم بازارە و هۆکاری هاتنیشیان بۆ بازاری لەنگە بۆ هەرزانی نرخ و باشی کوالیتی جلوبرگ و پێداویستیەکانی بازارەکە دەگێڕنەوە. گرانی و ئەوەس ئەخراپێککە هەیە قەیران و هەروەها کەمی موچە و ئەو ژوای کردووە کە خەڵک بە زۆری ڕووبکاتە بازاری کۆنا بۆ نە ژنێک سێ مناڵچوار مناڵی هەیە ناتوانێت لە تازە داواکاری ئەوەمانە پڕکاتەوە. بۆن منە من مامەسام بەنی و موچە ناتوانم پێویستی مناڵەکانم پڕ بکەم و یانەوە تا پێویستی خۆم پڕ بکەمەوە. ناچارە بێ ڕووکەیتە بازاری کۆنا. بەتەکانی ئێرە بڵێ لە چاو بازاری هەرزانترە قیمەتەکان. ئەوجار ئێستا بڵێ لە زروفی ئێستادا بێ مەعاشیە، خەڵک مەعاشی نییە، پارە کەمترە، جاگە ڕوو دەکەی ئێرە شتەکان هەرزانترن. دەتوانی ئەوانی کە پێویستە ینی لێرە بیکڕی. لێرە قەمیسێکی دەکڕی بە هەزاری لە بازار دەکڕی بە دەهزار بە 5000. ڕێ زیاتر زەخ دەکەوێتە سەر ئەو کەسانی کە مەعاشیان کەمە. لێسادا بەهۆی قەیرانی دارایی و پاشەکەوت و دواکەوتنی موچە بەشێکی زۆر لە هاوڵاتیان داهاتیان کەمە و بۆ کڕینی جلوبەرگ و پێداویستیەکانیشیان ڕوودەکەنە بازارەکانی لەنگە. بە حکمی ئەو قەیرانەی کە ئێستا هاتووتەکاوە لە کوردستان خوازدە سەر شتی بابەتی لەنگە زیادی کردەوە. بە حکمی ئەوەی کە بابەتەکان لێرە هەرزانن بەراورد بە شتی تازە، سارەکان تقریبن لە بازار کە بۆ نمونە بە 15000 بێ لێرە بە 2000-3000. قەڵەباڵکەی لەوەیدا پارچەکانی کە چۆن ڕێسا لە بازار ئەمە لە بازاری بڵێ تووشە دەڵە بە 15000، بەڵام 15000 پێیان لاسەوە لێرەکانە بە 2000 پێڵسێ. لە بازاری لەنگە هەموو جۆرە جلوبەرگێک دەست دەکەوێت. هەرزانی نرخ و بەرزی کوالیتی جلوبەرێک وای کردووە هاوڵاتیان لەم دۆخەدا بۆ زلکردن زیاتر چاویان لەسەر بازاری لەنگە بێت. ئەو پارەکەمەشی کە لە گیرفانی هاوڵاتیان داماوە دەرەقەتی پۆشاکێک دێت کە جارێکی تر لەبەرکراوە. خالید ئەحمەد، KNN ڕانیە.